دەربارەی ڕووداوەکانی هاتوچۆ، بەداخەوە لە ماوەی ڕابردوو هەندێک ڕووداوی دڵتەزێن لە سنووری بەڕێوەبەرایەتیەکەمان کە سنووری بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆرانە ڕوویان داوە، کەوا بووە مایەی گیان لەدەستدانی چەند هاوڵاتیەک و زامداربوونی چەند دین هاوڵاتی تر و وێڕای زیانی مادی کە بە ئۆتۆمبیلی هاوڵاتیەکان و بە کەلوپەلی ئەم هاوڵاتیانە کە کەوتونە، چی لە شوفێرەکان، چی لە سەرنشینەکان، چی ئەوانەی لە پیادە ڕۆنە. یعنی دەربارەی ئاماری ڕووداوەکان لە 2 مانگی ڕابردوو، بەداخەوە لە ئەنجامی ئەو ڕووداوانە بە هەموو جۆر ڕووداوەکانی زۆری شێلان، پێکدادان، وەرگەڕان لە دەستدانی کۆنترۆل، 5 هاوڵاتی گیانی لەدەستداوە کە جێگەی داخە و 48 هاوڵاتیش بریندار بوونە، بەوانەی برینەکانیان سووکەوە و بەوانەی برینەکانیان سەختە. ژمارەی ڕووداوەکانیش 22 ڕووداو لامان تۆمار کراوە. وەک پێشتریش ئاماژەمان پێکردووە، ڕێگای هامرتۆن، ڕێگای گشتی هامرتۆن کەوا لە پێچەکانی سپیک دەست پێکە تا خاڵی سنووری حاجی ئۆمەران، لەوێدا زۆرترین ڕووداو تۆمار کراوە، بە تایبەتی ئەو ڕووداوانەی کەوا زەرەری گیانی هەبووە بە مردوو بریندارەوە.